بینرانی خاکی سوور سلاوتان لێبێت لەگەڵتانین بۆ پێشەشکردنی بەرنامەیەکی نوێ لە سۆمەرەوە تا ئەمڕۆ ئەم خاک و ئاوە چریکە و زایەڵە و ئاوازی کەلتوری زاگرۆسیانەی لێنەبڕاوە لە ئەم ڕۆژدا لە بیچمی مەقامدا درێژە بەو میراسە ڕۆحانی و چاندیەی خۆی دەدات لە فەرگوردی سێم بەندی یەکەمی ڤەندیداددا هاتووە هۆ ئافرێنەری پیرۆزی جیهانی مادی دڵنشینترین هەواری ئەم خاکە کوێیە ئاهورا مەزدا وەڵام دەداتەوە و دەڵێت هۆ زەردەش دڵنشینترین هەواری ئەم خاکە ئەو هەوارەیە وا مرۆڤی دەست و داوێن پاک دەستە چیلکە و چڵەدار هەنار و شیر و دەسکەوانی لەبەردەستە و بەدەنگی بڵند ئاوازی ئاینی دەچڕێت و سوپاس و ستایشی میترا یەزدانی دەشت و چیمەن و ڕاماهیەسترا واتە زێوان و خزمەتکاری میترا ئاوێستا چەندین کەڕات فەرمان دەکات کە دەبێت گاتاکان بە ئاوازەوە بخوێنرێن لە دەستوورەکانی ئاینی مەزدی ئێستاندا چەند جار هاتووە گەر کەسێک خۆی لە چڕینی ئاوازداری گاتاکان نەبان بکات یان ڕێگری لە چڕینی ئاوازداری کەسێکی تر بکات ئەوە گوناهێکی گەورەی کردووە گاتا یان گاثا گاسە و گاس بەواتای بانگ و گاسکردن دێت محەممەد جەمیل بەندی ڕۆژبەیانی و عیززەدین مستەفا ڕەسوڵ پێیان وایە گاتا و قەتار هاوڕیشەن چونکە وەکباری ناوەڕۆک قەتاریش بە کێشی بڕگەی خۆماڵی و زاری گۆران دەوترێت و لە وێنەی گاتا ئەویش لاڵانەوە و نزایە هەروەها سیە چەمانە و هۆرش هەر ڕیشەیان بۆ ئاوازی گاتایی دەگەڕێتەوە ئەمە بانگ و نزای مرۆڤە بۆ ئاهورا مەزدا تەنانەت زەردەش خۆی ئەم بانگەوازە شیعری خۆی بە مۆسیقاوە چڕیوە ئەگەر بڕۆینە خزمەتی خانەقین مقامی ئەلوەن ئای مانەیە ناوی ئەلوەن ئایە مقامەکە ناوی ئەلوەن ئایە تەمعەن هی خوالێ خۆش بوو خودا دەر عەلیە بۆچی ئەلوەن ئای لێناوە هەڵبەتە وەکو وتم مقام یاخود باگراوندێکی ئاینی هەیە یاخود باگراوندێکی کولتوری کۆمەڵایەتی هەیە کە بۆ دامرکاندنەوەی ئەو ئازار و مەینەتی و ترسەی کەلەکی خۆیەتی بیکوژێ بۆ منە ئای ئای لە پێش ئەنفال بە کوڵتر بوو یا دوای ئەنفال ئای فۆرمێکی تری وەرگ لە دوای ئەنفال چکە نامەتێکی تراتە سەر کودا و لێرێ فۆرمی ئای فۆرمێکە بە تەواوەتی فۆرمێکی دڵتەزێنترە مەعاناتێکەکە مەسەرەن کەریمەکانی پێش ئەنفال هەموو شتێک دیار بوو بەڵام دوای ئەنفال ئارەگیانە لە کزەی کوردان گلارەومە ڕۆژی هەشتا وەشتایی لەبەر چاومە سەرەکە باسی هەشت ساڵێکەکە ڕۆژێک لە ناو ساڵی هەشتا وەشتاگە کە قمەیەن فالە لەهامەتێکە لێوەیە ئەمە پەیامی تێک ئاهوم کوڵێکی تێ ئەەکەوێ بۆ دامرکاردنەوەی ئەو ئازارە تۆ سەیری ئەلوەن ئای کە ئەلوەن ئای لەبەر ئەوەی کە خوددادات عەلی باوکی هۆرەشڕێکی زۆر باش بووە زۆر زۆر باش لە تەنیشتی ئەوەیە سەرەکی خوددادات عەلی خۆشی قورآن خوێن بووە واتە قارعێ بووە لە حوجرەواتە دەدەرەوە مقاماتی عێراقی زۆر بەباشی ئەزانێ خوێنەرێکی زۆر باشی حەکیمیە و زۆر باش سەر دەرەکات لە مقاماتی عێراقی هەر کاتێک کە ئەم دوانە لە یەک ئەدا بە بۆنەی ئازارێکەوە بەرهەمێکی تازە تێتە دەکایەوە
مثلا سيركي لا ألوان آية مقامي جد لمقامي عشاق به جد لمقامي عشاق به بايك سروتي نهاون باشا كان ديك بس كسبي وياك أو هنا راسة الراسية بتون بورقة وقلم ب ب بتونر بباجن يكلا يبدو كم عشاقة سيركي لا ألوان آية جود له وريد ودنيا به أم وريد ودنيا لك شو واحد إدارك اللي باو شو واحد باو شو ورشرة أي أم قام عرا بابجين أم عشاق لك شو واحد إدارك أستاذ خداد علي شهر زاي مقامات العراق سيركي فورمي كي تازة دي تكايا و بو وتني آزار كام آزار ألوان تنها خوشيك نيه بو خانقين درد سريه كشا لبیا هست که ای او هاتیو زرعت کانی تیک داونو منالی خلق خنکاونو اتر چیتر قیر قیری سروشتی بوخ کانی کنار الوانو هندیشون آورو پرزگاشی کردو بجر آوا وانیا زور زورشتی لی بردون بویا دیتا کایو الوانای الواناتیان و تافیاران أغالة شكميش ورسواران ألوان ألوان آي غيري كي دي بيجي سوارا كان من أعوبة ديكاك ألوان زور هاتيا حتى بو وكنمونيك بو قصاكيتو هكي هك لبيري كاكي كان لكون دا باوغازي بو لخاناقين لقراخ ألوان بو بابلي نزرگاكي نزرگاكي كوتو تجير آوا برغز ما مستان خدادات علي مقامی که تایبتی هی بنای باوگزی که با ایو کتوه ضروره جا اوا حکومت معنی ما فرمی مقام لبر اوی که بود دا مرکان نوی معانات یک ببونه یا خود بابتی که آینی و یا خود بابتی که کوملگایی و روشی کوملگا کنه نوی ده تکایی و یعنی لیوی شای ما توشی مقامی الوان آی ابین که الوان ایما هر بجوانی ابینی ولكن خدا لا تدري عليه شن كريم يبرد. الله نعته وتافقينه فش خوارده ودور خانقينه ودور معني ده أو تواو. تناهد واقع بازجانية بره. كسامة بره للشعر. هم هذا كونا يعني تو أجر سير كي شن جارك الله أو نزور هاتي كا خلق قليل بختي خويب كا. الله يش إما توشي أو أبين. توشي مقام يلو نايبي برسيارك هم مقاماتي نوچي داوية لكركوكيش همان مقاماتا او خطاتا كركوك شو ايان كركوك فورمي تايبت بخوي هي مقاماتي تايبت بخوي هي ازاني بابتي كركوك بابتي كسيري كي كركوك تنا كرد لينا جي نتو كاني تيجي ليا جي وكوي كا لدنيا سياساتي امرو يابي ودري دولتي بچوك حکو موزاییکی گلنا فرهنگ زور فرهنگ. بله تا آوشن روش تو آخو اگر تنها داودیش لکرکوک نجی، عشته دکانی تریش اجین و عشته زور کاریگریه لسر آوشی و از مقام متنانه. اما بالجها لبر دست من بدهی راست و کوی کمی دیراستم لسر خورشیدی کردو و دیراستم لسر است ارتکل و مقالم هی که لزان کوکانه آخرینه درباری او بابته چن ارتکلیه کن البته. جاسكارا الوان آية الله ويسيا قطارو خاوكرا عندي كيماون بلاو ببنو بوي سرقالي و حستا كم يشتاحقي تواي من نداوا توزي الرام قرتون توزي لكي لويا وكو فورم كركوك فورمي كي جاوازي ور قرتوه لشوينا كاني تر بحكم يوي كزماني جاوازي يعني مثلا بومن من تركمان بيني وغزالي وتوه كغزالي اوانيه مهم نه ترکمان موتیا دیا آهاتی موتیا کهی آونیا مثلا بینیم ما پنوم نه عشاقم بینیا وتره آوا که کرد لیع عشاقی وتره که دیاره پنوم نه او خناباتی که هندک کسبی وای دستگاه نواه و هندک کسیش پی وای که يعني تفسيري بو أكريت البته أجن نواب ببي رديف نواعي رديف إيران كموجود معني مناطق وينهم قامات أنا برجي دروب كينا بري قبل بازاري كردي
لە بازاری کوردی بەرگێک بۆ خۆی بدووری خەنابات مانێک خەنابات گەلەوەی کە ناوەکەی ناوێکی تاو کوردیە تۆ سیرەکەی عەرەب لێوێ خەنابات ئەڵێ تەفلیس کە ڕەحمەت الله شڵتاقە تۆ سەرەکەی کوزەچی لەوێ تورکمانە تەفلیزە یەکە لە مقامانەی کە لێرە جگە وەکو پیرۆزی لەسەر وەختێکا کە قبول نەکراوە هەموو کەس بڵێ وەکەوەی کە لە شاعرەکانیش یا دیارە سۆزەکەی قەتار خاوکەری دۆسن ئەیدوانە هەردوو کەلەم مەجۆشن ئیش وەیسە ئیش هەموو کەس نییە بێ وەیس بڵێ وەلا ئێستایە کە ئێستا ئێمە لە سەردەمی با بڵین ئاینگرانی ئەو مێژووە دەرشوین هەموو کەسی خوێنێت بەڵامە بێ وەکو خۆی بخوێنرێ وا بێ ئەو شاعرانەشی کە بۆی بەکارتێ بۆ هەر کەس نییە ئەو شاعرانی لەسەرکە ڕەگەز یەکەمی با بڵین ئێمە ئەتوانین بڵین لە تۆنی دووەمیوە لە تۆنی ئەگەر تۆنی یەکەمی خواری تەرک دەین تەقریبەن لە بەیاتە چێ بەس لە ڕاستیەکەیە لەبەرەوەی لە سی کاروی مۆڵ بۆنە ئەگەر لەسەر دۆ ئێمە پێویستمان بە سی کاروی مۆڵە نەکسی بمە و هەستەکەی لوێیە فۆرمی بەیات لە دەسەدا بەیات نییە بەڵام بۆی کە دیار بێت لە ڕووزانستیوە چییە با بڵین بەیاتێک و حیجازێکە ئەم دوانە لە چینی یەکەممان بەیاتە لە چینی دووەمیە حیجازە ئێستا ئەیخوێنین لەسەر لا ئەیخوێنین هەردوو چینەکە جیاتە آری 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 آی غلاوای آی آی چرخ کی فلگ داغ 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 نیم سنان آی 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 مبوا و کافر نخفی آی بمرم کای روز ما بوا ای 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 آر یار یار یم شوا ای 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 لرو روی داغ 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 دل یار ای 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 نشاد ما دوسه دور وطن با بمرم کفتن و یادم و ای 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 آری گرگز ماری ای سواز کن قطر خام کر ای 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 و دو سال سواز لا وی سباب مرم کلم و دو شن وار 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 وای ای ای آری گرگز ماری ای آرچی وی سنن ای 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 داغارچی وای سنان ولا پال سار جاگشتیان جنبن با بمرم و سواز قطار وار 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 وای ای ای امان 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 امان
اما نمایی این داگر هر جارک با فرصت یک من یا نخالی با من بمرم تو نمری دقیل دلتم وایی یکی گلو امیر دلنشینانی و زوترین چواشکاری لمر نازنم دیرو ککی کراو لگل مقامی گرمیان جوان دیتوا امیری عوده شوینوارناسی نصراوی آلمانی شتاورد سلمان دیوتی عود یکی که لو امیر موسیقیانی تایبتا با خلکی کوستانو نوچا چیانشینکن با تایبت هوریکن که 1500 سال پیش لدائیگ بونی عیسا لدورو بری زریا چیوان تا باشوری کردستانی امرو نشتجه بون. دروسی شوینی دواتری میدیا کنن. اوان داهنری امری موسیقاو. هر اوانیش لدامینی باشوری کردستان دا بلاوین کردو توا. امتیزشی پالپش با دوزینوی امری که عود کردوا. لنوزی خوریکن لای کرکوک. پیغمبر موسا دا فرمید. توپال لپیش توفانکی نوح جیاوا. سا او باوکی همو نیجنو او دزانه که با پی گرانوه استوریو آینه کن کشتی که نوح لخاکی پیروز و تا چیایی که زنجیره چیاکانی زاگروز جا ام چیایی جودی بید یان پیرمگرون بادینان بید یان شنگل لنگری گرتوه هر لمسونگه و پشکی کرد وکخاونی کلتوری زاگروسی پشکی که زنگینو پانو پاره لیرده آماجدان با پرتوکی ارجوز انغامی اردبیلی هولیریو پرتوکی الکنز المطلوب فی العلم الدوائر و الضروبی جلال دین عمری خدری داسنیی کردیو هروها پرتوکی جامع الالحانی عبدالقادری مراغی جیباسا که وگدو دای نرو فیرکاری انبستین رر الله میجوی موسیقای جیهان دا وازیده کن رامان لا داهنانکانی زریابی کردی کجی پینجمی با عود زیاد کردوه. اونده تر پشکو خواندارتی کرد لداهنانی امیرو خودی هنر دا دکات روشف. زیاتر ناسینی پیگی برزی مقام لا هنری کردی داو و جورکانی و بتایبتی مقاماتی امناوچه گفتگو دکین لگل زور بغیز مامستا عمری عود که هم جنیاره و هم مامستا لپیمانگی هنر جوانکان مامستا زور بخیر بید زور سپاس بخیرات نیکن علا کتانه سپاس بوتو مامستا اگر پیناسی پی با مقام بکشتی چی دلی؟ وکو پیناسی مقام مقام او بنچه که همو آوازیک و همو گورانیک سرتاکی اگر ریتو با مقام یعنی اگر مقام نبی هیچ نیه همو آوازیک و همو گورانیک و ملودیک من سرتاکی اگر ریتو با مقام مقام بریتیه لحود دنگ لدنگی کم دست بیتا که اتا دنگی حوتم بشیوی که دوباره دنگی هشتمی با زیاده بی که ایوش دنگی یکم و جگل ولا مقام اما رگز مان هي رگزی چواری مان هي و رگزی سیانی مان هي وشتک مان هي ناوی گریک ایش پنجیا و مقام لقوپوقی زور لیده بیتا و چن مقام کی سرکی مان هي ک شرق الاوسط على سری ریکوتون ک لوش العرب ابو ناتوانین وشي صنع بالسحره كيان بكار هنا و هر پیتیکو مقامک ادابون مناصات صبايت بمشي ويا جگل لمانه اما لقی زور مانه و کومل مقام مانه تایبتن بناوچه گرمیان لوانه قطار و خاو کر آی آی مقام خورشیدی که حجاز کارشی پی اوتری مقامی الله ویسی اما مقامانه تایبتن بناوچه گرمیان زور بشه ما مستا اوکو اماشت پیدا ام نوچه کومل اگ مقاماتی تایبت بخوی هی اتوائیم بلین پیگی برزی مقام لچی ده تو چون ایسر مینید که مقام هنری کی برزه و چون خوی پرست و پیگه برزی مقام لویا درکه که وکو ووت من آماجه من پیگه کرد همو آغازه یک اگر ریتو با مقام و گرنگی مقام لویا که مقام ناوت ریت مقام اخوان ریت و یاسا و ریسای تایبت بخوی هیا بونمونه مهمی مقام لیره امه که
تۆ مەقامێکت خوێند بۆ نمونە مەقامی ڕاست کە سەرچاوی هەموو مەقامەکانەکە هەموو مەقامەکانمان لە ڕاستەوە دەرەچن دەستپی ئەەکەی لە ڕاستەوە ئەچیتە ناو مەقامی بەیاتەوە ئەچیتە ناو سێگاوە گرنگە دوایی لە ڕاست دووبارە بگەڕیتەوەش لەو شوێنی کە دەستپێکت بەو شێوەیە تەسلیمی بکەیت واتە یاسایی یاسای خۆی هەیە زۆر باشە مامەستا کەمێک باسی ئەومە بۆ بکەیت مەقام چۆنە ئاوا ساڵانێکی دوور و درێژە خۆی پاراستووە یعنی هیچ شەپۆلێکی چ تەوژمێک نەیتوانی و پێگەی مەقام لەق بکات یاخود ئەو پێگە بەرزی کە هەیەی هەروکو خۆی ماوەتەوە نهێنی ئەمە چییە؟ چونکە مەقام شتێکە تایبەتە بە کولتور و ڕسەنایەتی کوردی و بەتایبەت ئێمە ئەگەر لە مۆسیقای کوردیە سێکەین ئێمە دوو شتمان هەیە مۆسیقای گەلانی تر بۆ نمونە جازیان هەیە بلوزیان هەیە ئەنوع ئەوانە چەند فۆرمیان هەیە بەڵام ئێمە فۆرمی مۆسیقای کوردی لێرە تەنها مەقام و مێلۆدیمان هەیە ئێمە لە مۆسیقای کوردیە فۆرمی مەقام و میلیۆدیمانێک کە میلیۆدیش لەسەر مەقامەوە دەرەچێت گرنگیەکەی لەمەیە کە بەم شێوەیە ماوەتەوە و زۆربەی هونەرمەندان و خەڵکی کە گرنگی بە ڕەسەنایەتی و کولتور ئەیان بەو شێوەیە تا ئێستا درێژەمان پێداوە هەر ئێمەش ئێستایەکێکین لەو کەسانی کە بەردەوامین لەسەر ئەوەی کە مەقام بە زیندویەتی بهێڵینەوە و مەقام هەر بە زیندویەتی ئەمێنێتەوە چووکە مەقام شتێک نییە تایبێت بەس بە گۆرانی تایبێت بە لە قورئان خوێندنیش لە بانگدان یعنی لە وڵاتانی تر بانگدان دیارییان کردوبوونە بانگی بەیانی بە مەقامێکە خوێنرێ نیۆن ڕۆ بە مەقامێکە خوێنرێ ی عسر بە مەقامێکە خوێنرێ تا پەیوەندێکی ڕوحانی و ئاینی بە دڵنیایەوە زۆر باشە مامەستا ئەمەوێت ئاماژە بە خاڵێک بکەیت هەرچەند هونەر زمانی هونەر زمانێکی جیهانیە بەڵام کۆمەڵێک مەقاماتمان هەیە کە کوردین و مۆرکی کوردیان پێوەیە هیچ کام لەو مەقامانە لە دنیای ئەمڕۆدا دزراون لە لایەنەتەوەکانی ترەوە یاخود ناوی جیاوازیان لێنرا و مەسەرەن تورکێنراون یاخود عەرەبێنراون وەکو بزانیت بەدڵنیاییەوە شتیوا بووە چووکە مەقام شتێکی زۆر زۆر بەربڵاوە مێژوەکەی زۆر زۆر کۆنا زۆربەی گەلان خۆیان بە خاونێزان بۆنمونە لە ئێرانە دەستگا ئەوان ئەڵێن دەستگا و ڕێدیفیان هەیە کە ئەوان خۆیان بە قاوانی ئەو مەقامانە ئەزانن وەلەنا کوردیشا ئێمەش هەر بەو جۆرە و عەرەبیش بەو شێوە ئەڵێ مەقام لە عێراقەوە دەرچووە ینی بەو شێوەیە مەقام هەیە بۆ نمونە ناوی گۆڕا و ڕەنگە ئەڵاوەی سی لە ناو عەرەبە بە شێوازێکی تر بخوێندێت تێکەڵیان کردووە بە مەقامی عەجەم و نەهاوەند ناوەکەیان گۆڕێ بەڵام لە ڕاستیە ئەمە مۆرکی کوردەواری پێوە دیارە چونکە بەو شێوازە ڕەسانایەتیە نەوترێت هیچ تام و چێژێکی نامێنێ بۆ نمونە ئەگەر سەیری مەقامی ئای ئای بکەین ئای ئای ئەگەر بچی تۆ بە تورکیا بە فارسی بە هەشتی بڵێ هیچ تامی نییە ئەگەر بە سەیرەکەی ڕێک مۆرکی ناوچەی داویە و گرمیانی پێوە دیارە تو خازن نوتل سروای سراوان خمدای و بال ئێستایش مەقامی سەبا بەدەنگی هونەرمەند کاک هاوتە گوێتان لێ بێ و دواتر شرۆڤە یەکشێکی ئەیار
ای نگارا ای نگارا بس یا با در گئی وفا بکری تو تا بکی هر تا بکی هر دو هر دو لزندانی جفا بگزی تو عزیزان او مقامش مقامی صبا که ما مصطحاو تا خوندی استا دین باسو شروع وکردنی مقامی صبا یکی که لمقام سرکی کانی موسیقی یعنی لحشت مقامکا با مقامی سرکی ده انره لین لیره مقام و کودمان حوت دنگا بشیوی که دوباره دنگی یکم دوباره بیتو ابه به هشت دنگ ایکین بدو بشوا رگزی یکم و رگزی دوام اما یکمیان رگزی صبایه لسر پلی سال طبعا که سال لکر بیمول سی بیمول دو بیمول وردگری اما لیره صبایه اگر بچین لای رگزی دوام رگزی دوام یعن رگزی کرده لسر دنگی ره جی بحثه هندیک جار لرگزی دوما
پلی هشتم نیو پلا دا آوازه واتا آبی به بیمال لیریا نابه بکرد آبی با صبا زمزم یعنی صبايک و صبا زمزم امشی وازه حیا و امشی وازی ترمانیش هیا جگلوا لناوی اما قامانه اگر تیبینی بکن لیرا لطانی سی بیمال هتاکو تانی می بیمال لیرا که حجازی که هیا رگزی که حجازی تیایا ایسا که هاوتا مقاما که خوند صبای خوند لناوه چوا مقامی حجاز و لویشا جگل لویش چوا رگزی که تر رگزی عجمیشی ورگرد بلام دواتر گرایا و سر تانی سرکی که گرنگترین شد ایما لیرا آماجه من پیدا اوه مقام که ای خوانی لکیو دست پیکرد بگرری تا و سر تانی سرتاو لویا تسلیمی که خمدی دگدی بیرخ خمدی ای وبای اری ای با همی حمباقی پی وایا نوچه زوزانو سختکن پلی دنگو ریتمی موسیقاو گورانیان توندو گرجو تابرو آرانو پیدشتو هر دو حالاتی باشوریش شورتر ببینوا ریتمی موسیقا و گورانیکان خاوتر و آرامتر دبنوا. با نمونه، ریتم حماسی و گرجکی لاوکو لاوجو حیرانو سیا چمانه هرمکیوستانکانی کردوسان لی تا برو پیدشتکانی گرمیانی دوروبری کرکوکو سلیمانی و کرماشان بروین خاوتر دبیتوا. مقامی کردی یکک لو بالگو پیچالانی و بم دزنیجا باری روحانی و دهنانی هنری کردی لیو دبینین. لری مقام کانی وک آی آیو قطارو گبرو خاوکرو هورو سفرو خورشیدیو تایریو سحرو نیوشو لاوجو سیاو چمانو لاوکو حیرانو لاولاو راستینو هبونی کلتوری امنتوی ماخوی زاگروسی دایکا جی باسا ای ای اوربیلی کرد ناز داله کرد زور لا رولکانی خوی دست داو لی بزر بون لا شاعر و موسیقا زنو پیشوای مزن کناویان میجوی گلانی تری رازندو توا مقام رینمونی مندکد با هرمی که دیروکی دوری آینی کردن ایما بالا وشی گد یان گاثا رامینین اما مانای سرودو لکاتی سروتی آینی دا دخونره هیرودو دلید موغکان لکاتی نویجو سپاسی یزدان دا آوازیان دا جندو گورانی اندود زورینی امسرودانا بشعر بون امرو سودبینی مقامی کردی لشعر رسن و فولکلوری کردی یادواری همان سردمو دابونری تا لپرتوهی آناباسیز دا سالی 401 پیش زین گزنفون و سپایونانیکی پاش کشتنی کوروشو گرانوین با کردستان دا تیده پرن گزنفون دلید کردکان هر سیریان کرد اوا بشک من لعاو پاری و تو بشکی تر من لو بر آو کویا بسرود خوندن لشاخکان و هات نخوارو پلا ماریان دین بازیاتر ناسینی پیگه و گرینگی و میجوی مقامات لم نوچه ده میوانداری من کردو لبرز مامستا صلاح داده که شهرزای لبواری مقامات مامستا بخیر بید زور بخیر بین سرچاو هر بجی سپاس مامستا پیم خوش سرطا بگشتی بسه که لپیگه برزی مقامات بکی و گرینگی که میجو که بشوازه که گشتی بگو من همو گلانی دنیا خوانی جوریک لهونری مقاماتن البته گلی کردیشه که لو ملت کنانی که خوان هنری مقامات تایبت بخویتی لناو او تایبت من دیا گرمیانیش البته بونا سراوا لناو گرمیانیش کفری که کفریش بونا سراوا که خوانی همو مقاماتا کفری که الین کفری لگل مقاماتا دوانی کی لیک دارم براون البته میشو اما مقاماتا اگر زور لکونه و آماجی باب کن سرتا لحجره و مزگوتکان دا خوند راوا لو پیشش لپرزگاکانی زردشتیکانیش هر؟ بتأکید لپرزگاکان خوند راوا
زور باشه ما مثلا نهینی زیندو معنوی مقام چیه؟ چی وای کردو که سردم لدوی سردم قناغ لدوی قناغ او پیگی خوی هر لدست نداد؟ وکو اتمن مقامات هنری که رسنه همو گلانیش جوریگ لمقاماتی خویان هی اما کباسی گرمیان اکین گرمیان یعنی برین، گرمیان یعنی آزار، گرمیان یعنی مرگسات اما جگل لوی که مقام خونی پیاو من هیا اما خلق من هیا لناو پرسکانا بطایبت افرتان کسوزیگ لاوانویگ لقرگیانا هیا کاتیک عزیزی کان لدست داوا جاری بطایبتی لدوای تاوانی انفال دیان افرت هیا بشیویگ سوزکن بشیویگ لاوانو اکن انسان ار حزدکات جول دنگان بگرد لکاتیک اکادیمیش نین تنها لدوایا بتأکید باشا اما پیتوانی پیوندی کی روحی خلقی مناو چه بیت لگل هنر دا هنری مقامات بتأکید که اما علین گرمیان گرمیان بگشتی و کفری بتایبتی خوی هر بو خوی اگر هر کس یک بگری سوز یک گریان یک لقرگیا هیا یعنی بشه که زوری خلق هیا رنگ نکونه برشاشا بلام خواهن سوزی که تایبتی بخویانن خواهن احساسی که زور چوانن اتوانن مقامکان بناسن و تا را دیک اتوان مقامکانیش بچرن زور باشه ما مثلا مقام کردیکان چندانی اکن که تایبتن با کرد و بمناو چه ام مقاماتانا للاین نتوکانی ترگلانی تروا ایا براون یا خود نویان گوراوا یا خود بشوازی ترگوتراو نتوا؟ بتأكيد چون که ایما بونمونه امی ملتی کرد درهاوسین لگل عرب و فارس و ترکا حلبت سودیان لمقامکانی ایما بینیوا خوی لهمو دنیا دا آوازی همو دنیا لسر حوت مقامی سرکیا بیاتا، حجازا، سیگایا، نهاوندا، صبایا لنا و امانیشا گرمیان خاونی چند مقامی کی تایبت بخویتی بونمونه آی قطار و خاوکرا الله ويسيا خناباتا يعني أم مقامانة تنها لقرميانا أخيون ريا كقرميانيش علين لكركوكا ودريش دبيتوا تاكو كفري وكلارو دوس خورماتو خانقين زور باشا إما لسر جرينجي وبيجي مقامات زور ما نقول بلام آية ناون ديك هي بو پاراستن ياخد زندو هشنو پرابيدان بم هنرا لمنو چه ده لسالاني رابردوا فستيفالي مقامات لشاری کفری ریخ را و ساز را و خوشبختانه و فستیوالا چوار جماری تی پراندوا حالبت استبه های قیرانی دارایی و او فستیوالانه لسر استی وزارت روشنبیری حکومتی حریم را گیرا و امیده که او فستیوالانه دوباره بگر بخریت و انجام او فستیوالش او بی که بتوانین لشاری کفری که خوانی مقامات امشاره بتوانین ناوند یک دروز ببید بو اوی او کسانی که خوازیارن فیری هنری مقام بتنو بن لو ناونده سود ببینن ما مستا مقامات تا چند چوتا ناو ذکر و کور آینکان و یا خود چوتا ناو آینکان و جگه خوی کردو تا بانمونه بانخوینان یا خود و ترخوینان تا چند سودیان لمقام ور کردو بتأکید هنری مقامات تنها لناونده هنری که نماوتا و خوشبختانه پلی هاوشتوا بناو مزگوتا کانش من بو خومی که کم لوانی که التزاماتی آینی میا بشک لو ما مستا آینیانی که لپشتوا نیوجا خوینین خوشبختانا همو قرآنی پیروز لسر مقامکان اخوینن یا خود تنانا دوائلیاتوا بانگیش بطایبتی بانگی بیانیان که انسان لقولای خودای هولدن او بانگا بصداو تونی که لسر مقامک او بانگا بخوینن که خلق بیزار و ازعاج نکد یعنی اما استا بونمونه مقام قرآن خونین یا دولتی معنیه که کری مامی شاعری گوری گلکمان ماموسا لطیفالمت بناوی شیخ حسین یکی که لو قرآن خونین یا دولتانی که سالانه خوانی خلاتو خوشبختانه همو قرآنی پیروز لسر همو جورکانی مقام خونین طبعا ماموسا لآینی زردشتیشا لناو پرزگاکان مقامات او کو ذکر و بانگواز بکر هات و به همان شی ولا عین یارسان کا کیج ده که خوانی 72 مقام تایبت بخوینن به همان شی کلامی تایبت بو عینه هر به مقام خن را امش به گمان جخد لا گرینگی پیگی مقام کا تو و مقام کو ته چیت لکه هنر لیکن ما تو چوتناو کوملگا چوتناو
آین و زور شدیتر لکوتایی اگر شتک ما به بوتن بیله لکوتایی اوی بگرینگی زانم کباسی لیو بکم رنگ اما حقیقتی که تال بید طبعا اما همو او کسانی که ایانوی فیری هنری مقام خوندن یا خود فیری هنری مقام چرین بن دا بید زور گیو بگرن زور بخیون نوا بلان بداخو اما استا لبارو دوخی کن اتوانین بلین مقام بیش من لسر آستی کردستان لپنجه دستی پرناکا همان مقام او ترید بلام لحقیقت او مقام خوندن نیه تنها پارچه خونه بونو منه که هنرمند یک بیو مقام یک بخوند پیوست همو جنسکانی مقام بخوند پیوست همو میانکانی مقام بخوند تحویلاتی تعداد درست که هر بونو منه اگر هنرمند یک بیو مقام یکی راز بخونه نبی تنها مقام راز به یک پارچه بدا بدستوا پیوسته بونو مونه حجازی تیادا بخونه، بیاتی تیادا بخونه، سیگای تیادا بخونه، چوارگای تیادا بخونه او کاتا باو کسا اتوانین بلین که با تواوی مقامی راستی خوندوا بلام وکوتم استا تنها پارچه خونه، مقام خونه اما خوشبختانه که کاوتا لکفری یکی گلو دنگانی که بحق همو مقام کانه خونه ما مصاحاو کر صابره احمد محمد یکی گلو گنجانی براستی حقی تواوتی او مقام ادن که ایخون باشه ما مستا بس کم نواندهش بکی که ایستی دین اما که استالی را ریکوردی ام برنامه دکین موزخانی کلتوری شارا حالبت بسپاس و بما مستا سوران عثمان بوتا ناوندی کی گرینگی هنری و بتایبتی هنری مقام خوندن تفلیس اما قامه تایبتا با ناوچی کفری تایبتا با شاری کفری که لسردستی رحمت الله شلطاخ که یک بولا هر مقام بیجه بناو بانگکانی شاری کفری که هنرمندانی عرب وکو مقام خیونه گورکان قبانچی و یوسف عمر لجردستی او سودیان لیبینیو و للای او مقامیان خیوندوها و جیگی باسا ام مقام بزمانی کردی بو یکم جار هنرمند کاغه هاوتا خوندویتی چکه ام مقام اصلا بزمانی ترکمانی خوندره و استا پیشکشتانه کی حزرناکا
مقامی سیم که خند من مقامی تفلیز بود. تفلیز. پیم خوش آماجه با تفلیز. من هرچند پیشترش آماجه من پیدا لکاتی و نکیاد. مقامی تفلیز لقی که لمقامی سیگا. ایسا دین سر باسی شروع بکنی که رگزکانی سیگا سیانی و تا چواردنگینی رگزکانی مقامی سیگا سیانی. مقامی تفلیز اگر تبینیم که لیکم جارا که دست بی اکر رگزی کی سیانی سیگا اچید و حتی لسی کار بیمال با ره خوی اداله دنگی شوارمو دیتوا اما قاما بمشوه که ناچه حتی سی کوتا یعنی لسی کار بیمال دست بیکر ناچه با هشتم دنگ لما قامه گرنگترین شد باز بکنی که اچیت کوکو لناو اما قامه جگل سیگا رگزی سیانی سیگا که رگزی که تیور اگری که اچیت ناو حجاز کاری ریوا مقامی خورشیدی لسره و هر لسر ام پلی سیگای سیکار بیمالا اگر تونی که تر لخوار ورگرین لصبایی که لش ور اگرید و جگر لوا اچیت ناو مقامی بیات و که بیات او بیاتی که باسی اکم لمقامی عراق های که عراقش هر دی سانه و سر با مقامی سیگای یعنی واتا لسر دنگی ری لیره امیه که چو ناو مقامی عراق که و بمشه و یه و دواتر دی سانو اگر ریت و با تونی سرکی که سی کار بیمالکه و لیه تسلیمه که لن برنامه دا تنها دتوانین کنجه کی شاراوی زنگینی مقامات لن ملبنده دا بخینه رو چو که مقامات لم سنوره دا وک شعبی و بپیوو ببردام لقو پوپی تازهی لیدارد. بینرانی هجا بمجوره هاتینا کتایی برنامه امجاری خاکی سور. تا برنامه کتر شادو سرفراز بند.